لە گەنجیەوە نەزۆک بوو، عاقڵ بوو، خۆشی بە ساڵاچوویەکی پیرەمێردە. بەڵێ. یانی وەکو ئەسبابی دونیایی پێ ناچێ مناڵیان بێ، وەنیە؟ ئافرەتێک بە گەنجی نەزۆک بووبێ و مناڵی نەبووبێ و ئێستا ئافرەتەکە هەم نەزۆکە و هەم پیریشە، پیاوەکەش پیرە. بەڵام دەڵێ چی؟ داوا دەکا لە خوای گەورە وزکریا اذ نادی ربه، کاتێک کە لە خوای گەورە دەپاڕێتەوە بۆ ئەوەی خوای گەورە مناڵی بداتێ، بەڵام نداء خفیە. ولم أكن بدعائك. نداء خفیا یعنی بەینی خۆی و خوای پەروەردگار داوایەک لە خوای گەورە دەکا. زانایان دەفەرموون بۆچی خەفی بوو؟ چونکە گەر خەڵک بیستبای ئەو دوعایە دەکا گاڵتەیان پێ دەکرد. ئێ تۆ لەو تەمەنەیە، ژنەکەش لەو تەمەنەیە و نەزۆکیشە، داوای مناڵ بکەی، یعنی خەڵک لەوانەیە بڵێن عەقڵ تێکچووە زەکەریا، بەڵام دەڵێ وەلم ئەکون بدعائک رب شقیە، قەت خوایە گیان من داوام کردبێت تۆ بێ ئومێدت نەکردووم، وەڵامت داومەتەوە. یعنی ادعوا الله وانتم موقنون بالإجابة، ئینسان کە دوعا دەکا یەقینی هەبێ خوا وەڵامی ئەداتەوە. یعنی نیەت بێنی کە من انشاءاللە بەرەو باشیم، بەرەو چاکترم، انشاءاللە ئەگەر نەخۆشیم هەبێ خوای گەورە لای دەبات، کە بێهێز بم خوای گەورە هێز و توانام دەداتێ، کێشە و ناڕەحەتیم لەسەر بێ خوا لای دەدات. تفاءلوا بالخیر تجدوه، پیامبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ دائیمەن گومانی باش بە خوای خۆتان بەرن دەستتان دەکەوێ. وە پیامبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ خوای گەورە دەفەرمێ انا عند ظن عبدی بی، من بە گوێرەی گومانی عەبدەکەم پێ بکە، عەبدەکەم گومانی باشم پێ بەرێ باشی بۆ دەکەم، کە گومانم پێ بەرێ من تووشی نەخۆشی دەکەم، تووشی بەڵای دەکەم، تووشی سجنی دەکەم، تووشی ئەوەی بۆ دەکەم. یعنی حتا هەندێک لە زانایان دەفەرموون یوسف علیه الصلاة والسلام وتی رب السجن أحب إلي، نەیوت ربي العافية أحب إلي، البلاء منوط بالقدر، القدر منوط بالمنطق دەفەرموون. یعنی قەدەری خوای گەورە، خوای گەورە چونکە لەو حەدیساندا دەرکەوت، یعنی بە گوێرەی ئیعتیقادی خۆت بە خوا، بە گوێرەی قسەی خێری خۆت، بۆیە دائیمەن ان شاء الله دڵڕوون بین، دڵگەش بین، متفائل بین، بڵێین خوای گەورە چاکمان بۆ دەکا ان شاء الله باش دەبین، قەت متشائم و ڕەشبین نەبین ان شاء الله. خوا بەڕەحمە هەر ناڕەحەتیش بەسەرمان بێ ئیلا ان شاء الله خێری پێوەیە بە ئیزنی خوای گەورە. خوای گەورە عەبدی خۆی خۆش بێ تاقی دەکاتەوە. خوای گەورە شفات دا یا رب، خاتوو ناو جوانەکانی. الحمدلله باشتری لە جاران زۆر ما شاء الله، ان شاء الله باشتریش دەبێت و دڵخۆشتریش دەبێت و بەهێزتریش دەبێتەوە ان شاء الله. اللهم صل.